هێرۆژ بۆ مەهەموویان سەرپێهاتیەکم مەزن دەست پێ دەکەوێت. ئەمڕۆ بۆ هەموومان سەرکێشیەکی گەورە دەست پێ دەکات. Today, a great adventure begins for all of us. Me çantayên xwe du hêvarê amade kirin. Ême çantekanman venê êvare amade kirdi. We prepared our backpacks yesterday evening. Tav hêdî li pişt giran derdikeve. خۆر لە دوێ گردەکانەوە بزەرخۆیی هەلدێت. بێهنا بارانە تێزە و کولیلکان ji hewayê tê. بۆنی بارانی تازە گولان لە هەواکە دێت. Em siwarî erebeyê bin û birê dikevin. ئێمە سەردەکەوین بۆ ناو ئۆتۆمبێل و بەرێ دەکەوین. رێمە دناو دارستانên کەسکرە دەبێ. ڕێگاکێ ئێمە دەبا بۆ ناو دارستانە سەوزەکان. هەواڵێ من لەسەر گیتارە خۆسترانەکە خۆش لێ دەدە. هاوڕێکی من لەسەر گیتاژەکەی گۆرانیەکی خۆش دەهەنێ. ئەم هەرۆ بە هێڤرە دەسترێن و پڕ کێف خۆشن. ئێمە هەموومان بە پێکەوە گۆرانی دەلێین و زۆر خۆشحالین. We all sing together and are very happy. کەجمێر لوتکە بەرفدا پۆشراوەکان دەبینی. After 2 hours, we see the snow-capped peaks. ئاوا دەچەم دەوەکی کریستال زەلال و سارە. ئاوی ناو ڕووبارەکە وەک کریستال لە ڕۆن و سارە بە. بۆ مەهەموویان سەرپێهاتیەکە مەزن دەست پێ دەکەوێت. ئەمڕۆ بۆ هەموومان سەرکێشیەکی گەورە دەست پێ دەکات. Today, a great adventure begins for all of us. Me çantayên xwe du êvarê amade kirin. ئێمە çantekanman venê êvarê amade kirdin. We prepared our backpacks yesterday evening. Tav hêdî li pişt giran derdikeve.